هەر لەسەر ئەم پرسە دەمێنمەوە، گفتوگۆی زیاتر دەکەم. دکتۆرە ڤیان سەبری کە سەرۆکی فراکسیۆنی پارتیە لە پەرلەمانی عێراق لە ستۆدیۆ لەگەڵ من ئامادەیە. دکتۆرە زۆر بەخێر بێیت. بڕیارەکە زۆر نوێیە، چۆن دەڕوانن لە بڕیارەکەی ئەنجومەنی وەزیرانی عێراق؟ سڵاو بەڕێز، تەبعەن بریارەکە زۆرە درستە، زۆرە باشە، هەرچەندە پیچەک تەئخیریش بوو، مەفروز بوو تەبعەن ئەم یعنی مەفروزە هەمی هەیڤە ئەو پارەی هاتیە دانانت ناف موازنێ دە هەر عەلە ئەقەل ئەو پارە هات بە بڕێ کرن و دیارە یعنی هندێک مانگا کەمتر لوی پارەی ئەوێ عەلە ئەقەل تعویضات الموظفین هانم بێژین ئەگەر بشێوازەکە گشتی مەفروضە موازنات بێژنێ موازنە تەشغیلی کە مەفروضە بنسبە بۆ مە هاتیە نڤیسێنت ناف موازنێ دە 13 تریلیۆن و 240 ملیارە گەر دابەش کەین سەر 12 هەیڤا مەفروض بوو هەمی مانگا علی الاقل تریلیۆنەک و 110 ملیار ڤڕێ کربانە حکومەتە ئیتیحادی بۆ مە هەرچەندە طبعا مانگا 10 و مانگا 11 زۆر کەمتر الوی مەبلەغی ئەسڵەن حتی تعویضات الموظفین ژی کەمتر ڤڕێ کربوو. بی پارەی هەیڤەکێ 630 بڕێ کرد بی ملیار. کەواتە ئەو هەواڵی کە ئێستا دڵی هەموو لایەکی خۆش کردووە ئەوە مافی خۆمان نییە کە بۆمان دێت هێشتا. خۆ ئەساسەن ئەڤە پارێ مەیە هەر پارێ مەیە یعنی من ئەو خۆ ئەساسەن موازنێ دا دوو مادەیە تێدا هەین مادە پێنجت بێژیت وەزیرا مالیە هان وەزیر وەزارەت المالیە يعني صلاحيات مناقلة هنا تناف أبواب دا تناف أنواع ناف فصول دا وهكذا يعني تناف كو صلاحيات وينه مادە شێستیش دبێژت سەڵاحیاتت ئەنجومەنی وەزیرانە کو ئیزافە کردنا هەندەک مەبلەغ بکەت سەر موازنە تەشغیلی دا تەعویزاتت موظەفین ئەگەر هاتو کێم بیت فدیارە ئەڤرۆکە ئەنجومەنی وەزیران ئەو سەڵاحیاتت خو کار ئینان کو هەندەک پارە ڤڕێ کرن بەس ئەو پارە یانی ئەو پارە هەر پارێ مەیە هەر حسەتا مەیە ناف موازنێ دا. هەری خۆمانە و پێمان دەفرۆشنەوە. باشە دکتۆرە جەنابت لە بەغدای نزیکتری لە واقیعەکەوە هەموو مانگێک ئەمە ئەکەن لەگەڵ هەرێمی کوردستان دوای دەخەن ناینێرن بیانوو دەگرن بەڵام لە کۆتاییشا هەر ئەبێ بینێرن چونکە ئەوە حەقی کوردە. چی هۆکارە بۆ ئەوەی کە بەم شێوەیە دەستی دەستی ئەکەن بەم پارەیە کە ئەینێرن بۆ هەرێمی کوردستان؟ یانی ئەبخو زۆر هۆکار هەنە بەس ئەم دبێژین ئەم ئەگەر بێژین قانون وەک موازنە ئەڤە پارەی مەیە من باس کرد یانی 13 تریلیۆن و 240 ملیار یدانە تشغیلی ئەڤجا یعنی تعویضات موظفین رعایە اجتماعیە مستلزمات خدمینە مستلزمات السلعینە دبێژنەوان یەعنی ئەف پارە هەمی متقاعدینە ئەڤە هەمی پێکڤە مەفروز بۆ ئەف مەبلەغە یەعنی ئەم نەشێن بێژین هۆکار هەمی چنە و دیارە بە چەند ساڵەکە ئەم پێ باس دەکەن ئەگەر مەسەلە موازنە بیت و قانون بیت قانون علی الاقل مناقلە مەسەلە بە چەند هەیڤەکە بە تقریبا ماوەی دوو هەیڤایە حکومەت هەرێمە کوردستانێ داوا وێ مناقلێت کە چونکو کورتە هینان هەبوو هەمی هەیڤان مەسەلەن کەمتر الوی پارەی ئەوێ تعویضات الموظفین علی الاقل من باس کرد تعویضات الموظفین کە 9 تریلیون و 300 ملیارە بو 12 هەیڤا مفروضە 775 ملیار بیت ئەوە مەسەلەن مانگا 11 فقط 600 و تشتێک ڤرای کرد بی فکەمتر الوی پارەی ئەوان بێژن سیولە نینە جارەکێ وەزارەت المالیە گەلەک جارا بڕاستیت بێژن سیولە نینە ئەنزان بوو چ سیولە بوان هەیە بوو معاشاتت وان هەیە بۆچی بوومە نینە. من تەڤە تشتێ دیکە مەسەلەن اتفاق سیاسی من باس کرد ئەڤە چەند ساڵە کە ئەم بێژین اتفاق سیاسی مەفروضە مراجعەتەکە درست هەبیت بۆ وان جۆرە تەعاملاتە لەگەل حکومەتە هەرێمە کوردستانێ و هۆکار زۆرن ئەو گەلەک جۆرە بێژن مەسەلەن دیوانێ محاسبێ و نزانم هەندێک تەقریرێت ڕقابێ هەندێک وەکت بێژن یعنی ئەم بێژین تەوحیدە ئەوراقێت مەل گەل ئەوراقێت وان گەلێک جارە ئەو پرسیارێک هەر لەسەر ئەوە دکتۆر یانی ئێستا هاوکارم شڤان باسی کرد دەڵێت تەیف سامی وتوێتی کە لیستی مووچەی مانگی دوانزەتان هیچ کێشەیەکی نییە کە پارە حازر بوو بۆتان ئەنێری. ئاخر ئەم لیستە بۆ هەیڤا 12 فەرقە. 11 نێردراوە؟ عەفوەن هەیڤا 12 فەرقە هەیڤا 12 ئەساسەن حەتانو کە معاشاتت حکومەت ئیتیحادی نەداینە بالنسبە هەر وەکی کاک شڤانی گوتی عادەتەن وەتکەن و ئەب خوش ئەڤە نەدرستە یانی مەفروزە وەختێ تو پارە ئیتلاق کەی بو بو موظفێت خو بو وەزاراتێت خو بو محافظە بو موظفێت محافظاتێت خو یەت 15 مەفروزە نەفسی وەقت ئەو پارە ئیتلاق بێ بۆ ئەوان دوایەخەن هەتاوەکو مووچەخۆری خۆیان مووچە وەرنەگرێت نەینێرن دارە مەیە بەحث کری مەسەلەن دتو دهەی مەسەلەن وەک حکومەت هەرێمە کوردستانێ هەمی لستت خو ددەتەوان ئەو دبێژن تەدقیق احتیمالە باتی دوو ڕۆژە بکێشیت ئان مەفروضە ئەسڵەن 24 ساعتە بکێشیت ئەو دەچن احتیمالە گەلەک جارە دوو هەفتیات کێشیت. کەواتە دەتەوێ بڵێی بابەتەکە تەدقیق نییە، وردبینی نییە، بەڵکو ئەوەیە کە سیولەیان نییە و ئەیانەوێت مۆزەفی خۆیان مووچە وەرگرێ؟ مەسلە گەلەک هۆکارن بەس دبینتەوە یەک result یەک نەتیجە ئەنو خەلکێ مە مۆزەفێت مە یعنی متەزەڕەرن ئەبجا من باس کرد هەندێک جارات بەلکە دوو هەفتە یا سێ هەفتە حتى والله چیە یا ئەوێت کەت یا تەدقیقێت کەت هەندێک جارە مەسەلەن ئاهنا والله وەرە ڤێ لستێ درستە ڤێ لستێ درست نینە عەلاواتە دداین عەلاواتە ناداین یەعنی گەلەک هۆکار هەنە بەس هۆکارە سیاسی دیارە یعنی تێدا هەین و ئەساسەنیش هەر هۆیە یعنی هەر هوش بووە. دێ ئیتلاقا هەمی محافەزاتێت خو کەن، موچەت خو کەن، تەشغیلیا خو کەن، ئەوجا پشتی هینگی دهێن ئیتلاقا پارێ مە بکەن پشتی پشتی جا ئێستا ئەمە بۆ ئەو کورتێنانەی کە لە موچەی مانگی 11 هەبووە بەێ لەگەڵ موچەی مانگی 12 ڕاستە بەڵێ بێگومان 10 و 11 مانگی 12 شێشتەکە هەر نەیان ناردووە. چاوەڕێ دەکەن موچەی مانگی دوازدەی فەرمانبەرانی خۆیان بدەن ئنجا پارە بۆ هەرێمی کوردستان ئەنێرن؟ خۆی تەبیعەتە گوتم تەبیعەتە دا یانی تەبیعەتە ئیتلاقە پارە هەر وا بووە. ئێ باشە ئێستا ئەوان موچەی مانگی دوازدەیان دابەش نەکردووە؟ کە ئیتلاق نەبووە حکومەتە ئیتیحادی حەتانۆکە ئیتلاق. کەواتە پێشبینیەکەی کەی ئەو پارەیە بۆ هەرێمی کوردستان یعنی مەفروزە ئەساسا هەر ساڵەکە مەفروزە حساباتت ختامی هەبن یعنی بۆ دبێژن حساباتت ختامی ئێ حساباتت ختامی ئەوەیە کە تۆ لازم هەمی موظفێت عێراقێ ضمنی وان یەت هەرێمە کوردستانێ یعنی هەمی ئەو ئەو ئەن ئەو ئەبواب ئەن هەمی ئەو صرفیات ئەوێت هاتینە نویسینت موازنەدا کە بۆ 2024 مەفروزە کە للعلم هات یعنی ئەبخۆ نویسی بوون 211 تریلیۆن مەفروزە ئەگەر 211 تریلیۆنیش ئیسلاق یعنی یعنی بۆ ئەمساڵ بۆ هەرێمی کوردستان 211 تریلیۆن بنێرد بۆ عێراقێ. بۆ عێراق. بۆ عێراقێ. ضمنی وان حساتامە 12.67 سەدەیان مەفروزە زێدە بیت. چەندی لەوە نێردراوە بۆ هەرێمی کوردستان ئەمساڵ؟ على الأقل بەلێ. ئەمساڵ چەند لەو بڕە پارەی کە پێویست بوو بۆ هەرێمی کوردستان بێت ناردویانە؟ ئەساسا نوکە مە چار ترلیۆن یەت هەین ئەدبێژنە ئیستیسماری ئەو ترلیۆن حتا نوکە ئیتلاق نەکردبوون احتمال لوی پارەی مە گەلەک جارە مە تەڵەب کردبی لوی پارەی بۆ مە دانە سەر تەشغیلیە دەبشێن یعنی وان معاشاتە بۆ حکومەتە هەرێمە کوردستانی هان موظفت حکومەتە هەرێمە کوردستانی دابین کەی بشێوازێکی گشتی من باس کرد یعنی مفروضە حسابات ختامی هەبن بۆ حکومەتە اتحادی کاملی طبعا ضمنی وی حکومەتە هەرێمە کوردستانێ هەمی جارێ ئەو حسابات ختامی نایەتە ناف ئەنجومەنی نوێنەراندا ئەب خۆ مفروضە ئەو بێت هەمی ساڵە تەخیر دەبێت کار زۆرن بەس. لە ساڵی نوێش هەر نایهێننە ناو ئەنجومەنی نوێنەران؟ بەلێ. ساڵی نوێش هەر نایهێنن؟ بۆ نموونە یعنی مفروضە نوکە ژمێرەی کۆتایی ساڵی 2024 بەڵێ ساڵی 2024 تشریعی دانا مفروض بۆ مفروض بۆ یعنی على الأقل پشتی عطلة تشریعی چونکو نهێ ئێک دتەوا بیت على الأقل مفروضە یعنی پشتی نهێ ئێک مفروضە مثلا ئەگەر هاتو جلسەک هەبێت مفروضە حساباتت ختامی یەک ساڵە 24 بێتە ناف ئەنجومەنی نوێنەران دا ئەم ژی وەکین ئەنجومەنی نوێنەران بزانین ئەو پارە سەرفیات کیڤەنە کێرێ مەسەلەن کی محافظە کێمتر پارە وەرگرتیە حکومەتە هەرێمە کوردستانە ئایا وەرگرتیە حسەتە خۆ وەکی حسە هانە هەمی ساڵە ئەف تشتە نایەتە کرم ڕاستی و ئەڤەش یەک لوان کێشایەت ناف ئەم بێژین سیستمێ نیزامێ حکومەتە اتحادی واتە هەموو ساڵێک ژمێرەی کۆتایی ساڵ نانێردرێتە ئەنجومەنی نوێنەرانی عێراق؟ ناهێنە بەڕێکردن. ئەم ساڵیش ناینێرن؟ حتا نوکە نەهاتیە بەڕێکردن. باشە یانی بەپێی یاسای بودجە کە خۆیان خۆتان لە پەرلەمان دەنگتان لەسەر داوە و ئەنجومەنی وەزیران خۆی بەوە ڕازی بووە کەواتە چۆن دەبێت یانی کە لە خیلافی یاساکانی خۆیان ئەکەن؟ یعنی تزانی گەلەک هوکار هەنە من باس کردن کە گەلەک جارە گەل وەزیرا مالیە دا وێ دەبێژ سیولە نینە یعنی و حەقیقەتیش سیولە نینە. لە ڕاستیا سیولە نییە لە عێراق؟ گەلەک جارە ئا سیولە نەبووە. نەوت نافرۆشرێ داهاتێکی زۆر نییە لە عێراق؟ مەفروزە نەفت تەبعەن ئەم باش زانین نەفت مەدانە بۆ هەفتەی دۆلار و نەفتیش احتیمالە نوکە بەرزیش بووە مەفروزە نوکە موازنە زیدەتر لێ هێت. ئەی کوا پارەکەی؟ بەس بالمقابل ئەوێ مە باس کری مەثلەن وەی ڕوژێ مە مە بیستی بەرێز محەمەد شیاع سودانی کە عەجزە عەجزە موازنە 69 ترلیونە 69 ترلیون عەجزە. ناو موازنەیەدا فلێرە یعنی نابێژم یعنی ئەگەر تو بێ شێوازێکی گشتی سەحکەیە موازنە دبینی گەلک جارە محافظە دەبێژیت کاکە هەنگو بۆمە هەندەیە دانای بەس هەنگو نادانەمە ئیطلاق صرف نهاتیەکردن بالمقابل مثلا ئەم وەک حکوومەت هەرێمە کوردستانێت بێژن هەنگو ئیطلاق صرفێک کامل بوومە نەکریە پارەی شەریکاتێت نەفتەیەت مە حتانۆکە ئیطلاق نەبیە هەرچەندە مەت یعنی مفروضە نوکە موازنە تعدیل ببێت ئەڤە مە قراءەیەکی یا کری قراءە دویەش باشە ئەویش بۆ ئەوەنە دوای دەخەن دکتۆرە؟ بەلێ. بۆچی ئەوەنە دوای دەخەن هەموارکردنەوەی یاسای بودجە بە تایبەت ئەو بڕگەی کە پەیوەندی هەیە بە ینی دەرهێنانی قراءەیەکی کرد و قراءە دویەش مفروضە پشتی ان شاء الله عطلە تشریعی بەڵام زۆر دوایان خست. بەلێ. زۆر دوایان خست. نا ئەب خۆ قراءەیەکی هاتە کرا هوکار هەبوون و یعنی من باس کرد ئەوە ئەول جار نینە ئەز باسی بی بابەت کەم کە هوکار هەبوون وەلێ کرد کو تەجیل بیت قراءە دویە مەفروزە پشتی ان شاء الله سەرێ ساڵێ ئەم گەڕێنەوە قراءە دویە بێتە کردن و تەسویر سەر هەموارکردنە موازنە طبعا ئەو برگێت دەربارەی نەفتە هەرێمە کوردستانێ و احتیمالە بشێن هەندێکی دیکەش ئەگەر بکەین مثلا مثلا انفاق الفعلی ئەگەر ڕاکەین گەلک باشە یعنی گرێدانە حسەتامە. دەتانەوێ باسی بکەن؟ ئەوە حتا نوکە بڕاستی نەهاتیە بەرباس بەس ئەز بێژم ئەگەر بکەین دگەلک باش بێت و ئەگەر ئەگەریش ئەف ساڵە نەبێت على الأقل بۆ ساڵێت تێت هەر وەختێ موازنە بێت هیچ جارە. وەلێ نەکەن کو حسەت هەرێم کوردستان گرێدای ئینفاق الفعلی بی چونکو ئەڤە بومە زەڕارمەندە. بێگومان دەست خۆش زۆر سوپاس دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەست خۆش.